بەڕاستی کۆمەڵی هونەری میلی کوردستان بە شانازیەوە وەکوی بینن کە هەچ کاتێک ڕایگەین کە چالەشێکمان هەیە زۆربەی هونەرمەندان خۆبەخشانە مادوونە ناسانە بەبێ بەرامبەر ئامادەن لە پێناوی ئاشتی و تەباوی پێکەوە ژیانە بەشدار بن. فەرموو کاکشت. دەستپێکی خێراتنی هەموو میوانی حەزر بکەم تەردە بە خێراتە بەسەر شەوان سلاوێن ڕۆژاوە ژوارەتنن و سلاوێن سلێمانیە پایتەختی ڕۆشنبیری دشمنە ڕۆژاوە
دەستان خۆش بێت سپاس بۆ هونەرمەندی خۆشەویستی ڕۆژاوای کوردستان و ئەتوانم بڵێم شاری بەرخۆدان شاری قوربانی کاشەزا قوربانی. ئێستا چینەوە لای هەردوو هونەرمەندی بەتوانە پارسا ئەحمەدزادە بە باڵەبان کیانۆش شاخسەواری بە زەرب، بەڵام پێیان خۆشە هاوڕا لەگەڵ دەنگە زوڵاڵەکەی هونەرمەندی هەموو کوردستان کاک ئەحسان زیرەکی زیرەک کە بە هەموو معنای زیرەکە باوەڕکە لەسەر داوای ئەوان کاک ئەحسان لە چەمچەماڵەوە گەیشتێرە. من سپاسی کاک ئەحسانەکەم. ئەمێ وەرێمان بۆ بڕەکەن لە گۆرانی موزیک بە فەرمە. بارك الله فيك ان شاء الله ان شاء الله بفر
الو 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 پێشەکی بەنای خوای گەورە خۆم بە خۆشحاڵ دەزانم زۆر سپاسی سەنتەری ڕۆشنبیری کازوەی سەراکەم کە ئاوا هەرجارە و جۆرە کەسایەتیەک لەو کەسانەی کە خاوەندداهێنەرن ئەوانە ئینسانانە گەورەن خۆشەویستن جێگای شانازین بۆ گەلەکەمان بە خۆشحاڵی بەختەوەریەوە پێم خۆشە چەند ئاهەنگێک لەگەڵ ئەم دوورا خۆشەویستەیە کاکە پارسا کاکە کیانۆش پێشکەشتم دیارەوە پێیان خۆش بوو من ببینمیش دەچم چاوەڕاتم بۆ خزمەت ئەو پیاوە بەڕێزانە و کاکە عەبدولی حەمەباقی ئەیش پیاوێکی نووسەر و ڕۆشنبیر و زۆر زۆر خۆشەویستن کاکە محەممەد باقشیش کاکە محەممەدی ڕعنا ئەوانەی خزمەت ێراکەن یاخوا دەستشایان خۆش بێ نمونەیان زۆر بێ
Oh